لە کونجی بێکەسیدا فەردم ئەمڕۆ، زەلیل و زار و بێهەمدەردم ئەمڕۆ. شەماڵ نامەی زەلیلی و بێکەسی من بەرە بۆ یاری دڵ پڕدەردم ئەمڕۆ. گەواهی لافی عەشقی تۆیە قوربان، سروشکی سوور و ڕەنگی زەردم ئەمڕۆ. وەکو مەجنون لە دووری لەیلی بێمەیل، خەریک و وێڵی بەڕێ و هەردم ئەمڕۆ. لە سۆزی عەشق و سەردی میهری تۆیە، دەرونی گەرم و ئاوی سەردم ئەمڕۆ. وەکو تەیرێکی گوم بوو بێجەناحی، هێلا نەواز و بەرداوبەردم ئەمڕۆ. مەگەر سروەی نەسیمی وەسڵی تۆ بێ، موعەتتەرکە دڵی پڕدەردم ئەمڕۆ. لە عەرسەی وەسفیە و مەحبوبە لەنگە، خەیاڵی وەک سوارەی جەڵدم ئەمڕۆ. لە بۆ وەسڵی جەماڵی یاری کوردی، ئەگەر ڕۆحم نەدەم نامەردم ئەمڕۆ. شەوی یەڵدایە یادەی جوورەم شەو، کە دیدەم دوور لە تۆ بێنوورەم شەو. دڵم وەک حاکمی مەعزوولە قوربان، خەڵاتی وەسڵی تۆی مەنزوورەم شەو. کە تۆی شای کەچکولاهی دیدە مەستان، چ باکم قەیسەر و فەغفورەم شەو. سروشکم نەخشی چاوی تۆ دەکێشێ، کە جێم سەردارەکەی مەنسوورەم شەو. دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە، لە من وەحشی و ڕەمی دە و دوورەم شەو. لە خەو هەڵساوی یا ئاڵۆزە چاوت، هەمیشە وایە یا مەخموورەم شەو. لە دووریت من وەکو بولبول دەناڵم، بە وەسڵت عالەمێ مەسرورەم شەو. سوپای موژگان بە تیغی ئەبروانت، شکستەی فیرقە و تابوورەم شەو. ئەگەر یاران دەپرسن حاڵی کوردی، لە کونجی بێکەسی مەهجوورەم شەو. سەدای سەمتوری کەللەم گەرمەم شەو، چریکە و بانگی دڵ بێشەرمەم شەو. بە ناخون کاری فەرهاد دێ لە دەستم، وەها شاه و لە سینەم نەرمەم شەو. لە تەنهایی بە یادی ڕۆحی مەجنون، خەیاڵی گەشتی دەشت و دەرمەم شەو. غوباری خاچی وامق گەر بەهەشتە، لە قاپی تۆ سەبووری دەرمەم شەو. لەسەر ڕووم زامی ناخون نەخشی تۆی بەست، تەمای سەنعاتەکەی ئازەرمەم شەو. لە دەوری شەم گەڕا پەروانە ناکام، لەسەر ڕێی وەسڵی تۆ ڕەهبەرمەم شەو. ئەگەر چی یار و یاوەر بوون بە دوشمن، غەمی بێیاری بوو یاوەرمەم شەو. کە چونکە بۆی ویساڵی تۆی تێدایە، نەسیمی سوب خەبەر ئاوەرمەم شەو. سرم شۆڕی ویساڵی کەوتە سەرباز، دیسان کوردی کە دەردی سەرمەم شەو.
زەمانی فیرقەتی یارانم شەو لە چاوەی چاو کە خوێن بارانم شەو زەمانە ڕۆژی کردینە شەوی تار سەفای ئەستانە و تارانم شەو ئەگەر چی جەژنی خەڵقە وا لە بۆ من هەوای تەعزیەدارانم شەو لە لایە شین و لایە بەزم و شادی یەقین دیاری ستەمکارانم شەو بە باڵای دڵ کە کاڵای غەم بڕاوە وەکو تەختی بەبە وێرانم شەو لە گوێی دڵدا سەدایە دێت مەزەنە زڕەی زنجیرەکەی جارانم شەو زڕەی زنجیری دڵ پەیوەستی عەرشە لە دووری ڕووی دڵدارانم شەو زڕەی زنجیر و کۆتی دڵ کە هەڵسێ نیشانەی کۆچی شاو یارانم شەو عەجایب نامرێ کوردی ڕەفیقان کە وەختی ڕیحلەت و هیجرانم شەو زەمانی فیرقەتی یارانم شەو ئوفولی زوهرەی پایانم شەو بڵێسەی ئاگری شەوقی دەروونم وەکو دۆزەخ سزای تۆفانم شەو لاشکی لەعلگونی چاوی تارم لە ئەفلاکە مەلەک گریانم شەو لە بێ ئارامیە چۆن شەق نەبا دڵ لە جەوری دڵڕەقی جانانم شەو تەرازووی دەهرە خۆش بێ لاغیار کە جوڵەی شایەن و شایانم شەو لە کەعبەشدا لە ئەغیار سەد بەراعەت کە هێن بێ شەرت و بێ پەیمانم شەو کەوا شاهم لەسەر عەزمی ڕەحیلە دڵ و جانم لە ڕێی پایانم شەو سرم مەستی شەرابی ئەشکی سوورە لە جۆشی دڵ جگەر بریانم شەو عاشق گەرچی بە ئازاریشە کوردی فیراق پارسەنجی دەرد و ژانم شەو زەمانی فیرقەتی یارانم شەو شنۆی بای هیجری نازدارانم شەو سەدای تەپڵی فیراقم دێتە گوێوە سەعاتی نەحسی بێدارانم شەو فیراقی یارە ڕێی هاتوو نەهاتە ڕەحیلی شاه ڕۆ و شارانم شەو لە سەحرای سینە خاری غەم ڕواوە لە هەوری دڵ خەفەت بارانم شەو کە بابی دڵ لە ئەشکی دیدە سوێرە لەکن من جەژنی مەیخوارانم شەو بەڕوومدا قەترەی ئەشکم کە دەتکێ خیزابی دەستی ئەغیارانم شەو حەریری زەرد و سووری ڕەنگ و ئەشکم مەتای کاروانی غەمبارانم شەو حەیات و مەرگ و وەصل و هیجر جووتن دەڵێی بوحرانی بیمارانم شەو مەکەن مەنعم لە ئاو ناڵەی کوردی سەبووری خوی ڕیاکارانم شەو
ئاغا گیانە تۆ دەچی بۆ شار و من لەم غوربەتە، زەحمەتە یاران خەلاسیم بێ لە پاژەم هیجرەتە. هەر کەسێ شەهدی ویساڵ و زەهری دووری چێشت بێ، ئەو دەزانێت دەردی دووری چەند گران و زەحمەتە. دێ بە تاوەشکی دوو چاوم هەر وەکو نیل و فورات، مەزرعەی غەم سەبز و دڵتێراو دەکەنم دووشەتە. تا ئەسیری دامی تۆم ڕەحمێ بە حاڵم کەنەوە، مودەتێکی تر لە دەستت ڕابورێم فرسەتە. دڵ ئەمانەت بوو لەلات ئێستاکەوا حاشا دەکەی، وەرنە سەیری زوڵمیەم کافر بەچەی بێ مروەتە. جەننەتە جێم چونکە ئەم شۆخە بەناحەق دەمکوژێ، هێند شەریف و چاکە حەتا کوشتنیشی ڕەحمەتە. ڕوو لە قیبلەی مستەفا ناکا، دەڵێ کوردی هەتا تاقی ئەبرووی خۆی نمایان کە لە عالەم ئەم بوتە. لە دووری تووتیای خاچی قەدەمگات دیدە بێنورە، لە تینوێتی لەبی لەعلت دڵی دێوانە مەخمورە. شەهەنشاهی خەیاڵت مەجلیسی بەزمی لە تەنلادا، دڵم ڕەقاسە سینەم چەنگە ناڵم ساز و سەمتورە. خەیاڵت پێی نەزانی عاشقی تۆم تاک و دوور کەوتم، بەڵێ ئێستا لە سایی هیجرتا ئەو عاشقە مەشهورە. گوتم ئینساف بکە تاکەی ئەسیری چاهی دووریت بم، وتی هەی قوربە سەر عاشق هەمیشە زار و مەحجورە. لە موڵکی دڵ ئەگەر چی باری کرد شادی، بڵێ ئەمما لە سایی خەیلی غەما ئێستا لە جاران زێدە مەعمورە. دەڵێ واعیس وەرە لەم دولبەرە دەست هەڵگرە، پێم گوت نەفامی خەر ئەتوو نازانی بێعهدی لە دین دوورە. لە تازی و تورک و فارس وێنەی یارت نییە کوردی، لە چاوی بەد خودا حیفزی بکە بیللا دەڵێ حورە. لە نووری لامیعی تشتێکی ڕاگرت و وتی ڕوومە، بە دۆشە ئەژدەهای پڕێشی ڕاکێشا وتی مومە. کە بازی چاوی بەردایە دڵم پێم وت ئەمان ڕەحمێ، وتی وا دیارە زۆر گەوجی دڵت دەم ڕۆکە جەڵغومە. تکام کرد قەتڵی من ناحەق نەکا سونەت، وتی فەرزە. وتم بۆ ئاگرت بەردایە عومری من، وتی خومە. وتم تەنها منم پابەندی عشقی تۆم، وتی گومبە سەدی وەک تۆ لە هەر سوو بەستەی زنجیری جێسوومە. وتم تاکەی لە دەردابم، وتی هێشتاکووە وەڵتە. وتم سوچمە بێ چی بێ، وتی عاشق کە مەزلومە. وتم بابەز لە خوانی وەسڵی تۆ نەومید بێبەش بم، وتی مردود مرێ عاشق بەدایم زار و مەحرومە. وتم زارم لە خەم ڕوانی، وتی قانون مەشێوێنە، غەمی زۆر حاڵی زار وەک لازم و عاشق کە مەزلومە. بەجان و دڵ وتم نازت دەکێشم، تو ڕەبوو بەسیە قسەی نوێ بێتەم قەولە قەدیم و شەرحی معلومە. وتم ڕسمی وەفاداری بەجێبێنە، وتی نابێ وەفا بۆ دولبەران هەی بێخەبەر یەکبارە معدومە.
وتم ڕاوی دڵت کردم وتی کۆڵی شکارت بووی وتم چارە وتی عاشق وەهایە سەیدی مەشئومە وتم زەخمی دڵم بەس کاریە توند بووە وتی لاچۆ بە من چی تیرە بارانی نیگاهی چاوی جادوومە وتم گردن کەچی عاشقت منم قوربان وتی شێتی هەزارێکی وەکو تۆ کوشتەی شمشێری ئەبروومە لە پاش چەند وعدە قەت جارێ نەهاتی ئەمیش بۆ من نەهاتی بوو نەهاتی کە تۆ سەیادی من سەیدی بریندار حەقی من بوو هەڵێم تۆ بۆ هەڵاتی بە ڕوخشاهی لەسەر تەختی جوانی هەموو دڵ ڕعیەتە هێشتا کوماتی لەدەست زنجیری زەیقی تۆ مەحاڵە دڵی دێوانەی من بێ نەجاتی ئەوەند شیرین زمان و خۆش کەلامی بە عەینی هەروەکو قەند و نەباتی لە شامی زولفی تۆ بۆیە ئەمینم بە ڕۆژ چونکە وەکو سوبحی بەراتی لە هیجری گەردە پرسی ئاخۆماوە حەیاتی باقیە تا تۆی حەیاتی ئەمان مردم عیلاجێ سا لە ڕێی پێغەمبەرە چارێ ویساڵ یا قەتڵ یا تەسکین لە هەر سێ بۆم بکەن کارێ وەها سووتا و مەسڵا تابی فریادم نەما سادەی ڕەفیقان نیوە سووتنێوە نامرد عەرزە هاوارێ لە کونجی سینە دەنجی ئای ئۆی دڵ دێ بە مەحزوونی وێران بێنەم دیساتێ لی نایە ناڵەی بریندارێ ئەلای هەر کەس دەچم مەنعم دەکا خۆت بۆچی ڕیسوا کرد درێخ کوا حاڵزانێ ڕەبی تووشم بێنی بیمارێ لە ژێرباری غەماوا شانی سەبرم ڕێشە ئێستاکە فیراقی یار لەبەر ئاخر شەڕی لێم بۆتە سەربارێ بەڵای مەنسوور لە دڵمی داو مەدەدکاری نەبوو تاالع لە دەرگای یار وەکو شێت بازی برد و کەوتە سەردارێ لە نەزعە پێی دەڵێم قوربان جەفا بەس بێ دەڵێ کافر هێما چەت دیگە تۆ سەگ مەرگ کارم ماگە پێت جارێ سەبا یارانی مەجلیس گەر هەواڵی من بپرسن لێت بڵێ کێشایە مەیخانە دوو چاوی بێت و عەیارێ دوو ڕوو یاقوت دەبارێ لەم کەلامە شیرینەی کوردی خودا ساکوا لە دنیادا قەدرزانێ خریدارێ بۆ فریبی عاشقان و جەزبی دڵ وا ماهیری ڕەنگە شاگردیت بکەن مێهتەر نەسیم و سامیری سەدکەی و دارا بە سەگوانی دەرد نابن کە تۆ خاتەمی دەستی سولەیمانیت و تۆحفەی زاهیری بەختیە ئوستادە سووتێ دەرسی سحری پێوتی و کە تۆی بەردایە گژ عالەم بە مەکر و ساحیری کافریش ڕەحمێ بێخسیر و زەلیلی خۆی دەکا ساوەرە ڕەحمێ بە جەستەی من کە گەرچی کافری
من کە پەروانە و کەمەند کێشی کەماڵ و حوسنتم، کەعبە کەس نابێ ئەگەر بۆ شەمعی ڕووتم ڕاگری. گەر بە خەنجەر پارە پارەم کەن لەسەر ڕێدام بنێن، دەست لە تۆ هەڵناگرم هەر تۆم لە خەڵقی چاتری. چونکە هەم چەشنت لە ئیقلیمی مەلاحەتدا کەمە، ساوەک و خوسرە و هەمیشە لێدە تەپڵی نادری. هەروەکو ڕۆح و دڵی دووری لە پێش چاوم، وەلێ لەم دڵی پڕدەرد و میحنەتما بەدایم حازری. کوردی ئامانەت سەد ئامانەت کەم شەو جومعەیە، تا سبەینێ قەد مەبە غافڵ لە زیکری قادری. چاوەکەم زانیوتە بۆ شەو خەو لە چاوم ناکەوێ، چونکە من پێش خزمەتم پێش خزمەتان نانووشەوێ. ڕۆژ و شەو دایم لە بەردیدەی خەیاڵم حازری، ساچە فەرقێکی هەیە بۆ من ئیتر ئێرە و ئەوێ. بەس نییە لێرە دەوێرم جار بە جار باست بکەم، نەم دەوێرا قەت لە بەرەغیار کە ناوت بەم لەوێ. دڵ لە بەرزامی فیراقت دایما زاری دەکا، ڕۆژ و شەو مەنعی دەکەم باز دەردی سەختە و ناسرەوێ. عەقڵ و دینم داوە پێت لێشی دەتۆرەی ماڵ وێران، دەوڵەتێکی مفت و بێ ساحێبە بۆچی ناتەوێ. گەر مخەیەر بم لەما بەینی بەهەشت و وەسڵی تۆ بۆ من جەهەنەم پڕ لە جەننەت نامەوێ. ئەی ڕەقیب وێڵم لە دەستت لێرە بۆ لێم ناگەڕێی، باوە کوشتت نیمەرێ هەیبەت مەزەب چیت لێمەوێ. هەروەکو کۆهی دەماوەندە سەری پڕشۆڕشم، قەت تەمی هیجران و خەم ساتێ لە دەوری ناڕوێ. گەردنی کوردی لە چێوی بێستون مەحکەمترە، چونکە 100 ساڵە لە ژێرباری غەمایە و نانەوێ.